بۆ شارانی بازاڕی گەراجی هەویجە لە دژی هەوڵی ڕوخاندنی دوکانەکانیان و دروستکردنی بازاری نوێ گردونەوەی چی ناڕەزایەتیان ڕێخست و داواکاربوون بڕیارەکە جێبەجێ نەکرێت. بۆ پێی بژێوی ژیانیان بەندە بەو بازاڕەوە. با پێی بەدووادا چونێکی کەناڵی کەرکووکیش بازاڕەکە لە 200 دوکان پێک دێت و بژێوی ژیانی نزیکەی 1500 خێزانی لەسەرە. با بڕیارێکی دەست ئەیوە بەرهێنانی کەرکووک ژمارەیەک دوکان لە بازاڕی گەراجی هەویجە دەڕوخێندرێت و بازاڕی نوێی لێ دروست دەکرێت. ئەمەش نیگەرانی لای دوکانداران و فرۆشیارانی ئەو بازاڕی لێ کەوتووەتەوە. بۆ ئەو مەبەستەش گربوونەوەیەکی ناڕەزایەتیان ڕێکخست و داواکاربوون بڕیارەکە جێبەجێ نەکرێت. بەو پێیەی بژێوی ژیانیان بەندە بەو بازاڕەوە. ئەلەسازم قەیسەرێ بدرێت بە ئیستسمار فەهمە ناڕازین و لەبەرەوەی تاسیل لە وەزی خەڵکەکە خەڵکیێکی زۆر فەقیر و هەژار و داما و لێرە ئیشەکە نێزگەی 220 دوکانە. ئەم قەیسەرێ تەمەنی نێزگەی تەقریبەن 70-80 ساڵە. فاگەر ئەم پرۆژەیە بکرێ خەڵکیێکی زۆر دەربەدەرە بێ، خەڵک بێڕزقە بێ، تاسیل لە بژێوی خەڵکەکە. ئێمە ناڕازین، داوا لە جەنابی محافظەکەین بەدوای ئەو قەرارە بچێ و لەغی بکاتەوە. بەکاریمان ئەوەیە ڕجامان ئەوەیە کە وازمان لێبێنن لە دوکانی خۆمانە قەناعەتمان پێکردووە. هیچ خەساراتێکمان ناوێ، مایشەتمان لەسەرمەیە. چەند دوکاندارێکە دیزگەی 1500 عایلە لەم بازاڕە بێڕزقە بێت، بەس کێشەی ڕزقەکەمانە. سەرۆکی لقی کەرکووکی سەندیکای کرێکارانی کوردستان ڕایگەیاند پشتیوانی تەواوی دوکانداران دەبین و هەوڵی تەواو دەخەینە کار بۆ گەیاندنی دەنگی ناڕەزایەتیان. سەبارەت بەم بڕیار بە ئەمە بڕیار نییە، بەڵی ینی بڕیارێکی تاکە کەسی و لایەنە کۆ حاڵەتانە نیەوە. ئەوە ینی شێکە هەموو عێراق ئیستسمار باوڵی هەموو عێراقی گرتووەتەوە، دەستی بۆ هەمووی جمگەکانی کرێکاران و کاسبکاران درێژ کردووە. ئێمە وەکو سەندیکای کرێکاران ئەوان چی بە ئێماڵێن ئێمە لە باوڵی لە ئەو بەرنامەیەکی بۆ دابنی باوڵی دەنگیان بگەینێنا ئەو جێگەمانیانە کە بڵێ سڵتەیەوەی هەیە کە ڕایگرێ بە 100-100 پشتیوانی هەموو دوکاندار و کەسبکارەکە. بازاڕەکە زیاتر لە 200 دوکانی لەخۆ گرتووە و بژێوی ژیانی نزیکەی 1500 خێزانی لەسەرە. بە ڕوخاندنیشی خاوەنەکانیان بێکار دەبن و ناتوانن بژێوی ژیانیان دابین بکەن. داواکاریش بوون لە ئیداریی پارێزگا و لایەنە پەیوەندیدارەکان ئەو بڕیارە هەڵبووە شێندرێتەوە و جێبەجێ نەکرێت. یوسف مراد، کەناڵی ئاسمانی، کەرکووک.